گفتوگوێن پرس و باس بابەتاکەین ڕێژەکان بۆ زیادیان کردووە و کاتێک خانمێک یان پیاوێک دەچێتە دادگاکان هۆکارەکان چین و بیانوەکانیان چییە کە داوای جیابوونەوە دەکەن؟ ئەم پرس و باس بابەتە گفتگۆکەین لەگەڵ بەڕێز خاتو فرمێسک داودی، پارێزەری ڕاوێژکار. خاتو فرمێسک، سڵاو لێ بێم، کاتت باش، سپاس بۆ بەشداریکردن لەگەڵمان. جارێ با بزانین ڕێژەکە لە نێو دادگاکانی کەرکووکدا چۆنە، باسێکمان لەوە بۆ بکەی. سڵاوتان لێبێت، ئەم کاتتان باش، ڕەمەزانتان پیرۆز، خوای گەورە لە هەموو لایەکی قبوڵ کات. بەداخەوە ئەم پرسە هەتا بێت زیاد دەبێت، چ ئەگەر لە کەرکووکا بێ یا لە هەر شارێکا بێ، لە هەموو عێراق هەتا بێت زیاد دەبێت، چونکە هەتا ئێستا میکانیزمێک نییە بۆ چۆنیەتی کەمکردنەوەی ئەو حاڵەتانە و ڕێژەکە لە نێوان 2024 بۆ 2025 بەرزبوونەوەی بەخۆیەوە بینیوە، بەڵام هەتا بڵێین بەو ڕادەیە زۆرەش نییە جیاوازیەکەی، بەڵام هەتا بێت هەر زیاد دەبێت بەداخەوە. باشە، ئەو ئامارەی کە بڵاو کراوەتەوە بە تایبەت تایبەتە بە پارێزگاکانی هەولێر، سلێمانی، دهۆک و کەرکک و گەرمیان، ینی بە تایبەت لە هەولێرە ئاماژەکە ینی وا دەردەکەوێت دوو بەرامبەر زیای کردووە 2024 بەراورد بە 2025. ینی من لە سەرەتای بەرنامەکەشدا خوێنمەوە، ئێستاش بۆ بەرچاوڕوونی بینەران، لە هەولێر لە 2024 3878 حاڵەتمان هەبووە، لە 2025 بۆ بە 7113 حاڵەت. بە بڕوای تۆ بۆ ئەم ڕێژەیە بەو ڕادەیە زیای کردووە، ینی تقریبا بووە بە دوو بەرابەر؟ بەڕاستی هۆکاری جیابوونەوە زۆر زۆرە. من هەمیشە وتومە کە ئێمە کە ئەبینین هەردوو کەسێک کە جیا ئەبنەوە چیرۆکێ جیاوازیان هەیە، بەڵام هەمووی لە چەند هۆکارێکا یەکەگرێتەوە. بەداخەوەی لە ئێستایا ئەیبینین ئێمە خیانەت یەکێکە لە هۆکارە زۆر گەورەکان، ئەوەیە کە social media، کە تۆڕی کۆمەڵایەتی، هەنێ لە دراماکان ئەوە ئەکەن کە دیدگەی گەنجی ئێستا بۆ زەواج بگۆڕێت، بۆیە وا ئەکا کە تەڵاق شتێکی ئاسانتر بێت. ئێمە لە کلتوری پێشترا، لە دابونەریتا، تەڵاق تا ڕادەیە عەیب بوو، خەڵک پێی قوڕس بوو، هەتا بابەتێکی زۆر جدی نەبوایە نەئەگەیشتنە بڕیاری تەڵاق، بەڵام ئێستا لەبەر زۆربوونی خیانەت، لەبەر نەبوونی ئەمەی کە واکا باری دارایی کە کەم بێت، ئەوەش وابکا کە کچانی ئێستا تا ڕادەیەک تەحەمولی نەبوونی نەکەن، و چەند هۆکارێکی تر ئەوەیە کە تەداخولی کەسوکار، یان ئەوەی کە من ئەیبینم بەداخەوە ئێستایا ئەوەیە کە لە هەڵبژاردنی ئەو کەسەی کە بۆ زەواجە کە تۆ ببێ بە کەسێک لەو عائیلەیە، کەسوکار دەوریان نەماوە. پێشتر ئەوە بوو کە کوڕێک کچێکی بەدڵ بوایە، کچێک کوڕێکی بەدڵ بوایە، شتێکی وا بوایە، کەسوکار ڕۆڵیان هەبوو، دەورێکی گرنگیان هەبوو، بەڵام ئێستا وای لێهاتووە کەسوکار ئەکەونە بەرامبەر ئەمری واقع، ئەمە وا ئەکا خێزانەکان تەقەبولی یەکتر نەکەن لەبەر جیاوازی تەبەقاتی نێوانیان، کە کەسوکاریش بەرامبەر یەکتر، بەرامبەر ئەو کچە یان بەرامبەر ئەو کوڕە موقتەنع نەبوو، ڕازی نەبوو پێی، کێشە دروست دەبێ، ئەم کێشەیە بەردەوام ئەبێ و ئەگاتە جیابوونەوە بەداخەوە. باشە. بەڵام زەقترین هۆکاری خیانەتە بەداخەوە. خاتوو فرمێسک، وەکو پارێزەرێک لە نێو دادگاکاندا تۆ بەرم حاڵەتانە کەوتووی؟ یانی هاوسەرێک بێ داوای جیابوونەوە بکا بڵێ بۆ نمونە باسی لە کاریگەری دراماکان کرد، بەشێک لە دراماکان کرد، بۆ نمونە هەست پێ بکەیت لە کەیسەکەیاندا درامایەک ڕۆڵی هەبووە؟ ئێمە لە کەیسەکەیا تەبعەن کە بۆمان دێ بۆمان باس ئەکرێ، بەس ئێمە کە ئەیبینە پێش قازی ناڵێن هۆکارەکە دراماکەیە، ئەوەیە کە ئیتر بۆ نمونە ئێمە کە باسی دراما ئەکەین ئەڵێین کە ئەم کوڕە کچێک ئەبینێ لەو درامایە، یان شێوازی ژیانی ئەو کچە کە ئەیبینێ لەو درامایە جیاوازە، وای لێ دێ ئیتر بەراوردی ئەکا بە ژیانی خۆی، ئەو شتانەی کە لەو درامایە هەمووی وەکو خەیاڵێکە، ئەم کە بەراوردی ئەکا بە ژیانی خۆی قەناعەتی بەوەی بەرامبەری نامێنێت، یان ئەوەی وای لێ ئەکا فێری خیانەت بێت. ئێمە ئێستا خیانەت وەکو باسیم کرد بۆتە شتێکی زۆر ئاسان، ئەمڕۆ کەسی بەرامبەر بە دڵ نییە، ئەگەر چی کچ بێت چی کوڕ بێت، یان چی ژن چی مێرد، هەردوولا وەکو یەکن، وایە بینم ڕێژەکە لە خیانەتە، قەناعەتی بەو کەسە نامێنێ، ئاسانترین ڕێگا ئەچێ کەسێکی تر ئەکاتە ژیانیەوە. ئەمەی ئێمەی کە هەمانە، چ ئەگە وەکو من پارێزەرم، چ گە پارێزەرەکانی برادەرم بن، چ گە لە کەرکوک بن یان شارەکانی تر، خیانەت یەکێکە لە هۆکارە گەورەکان، یانی یەکێکە لەوانەی کە ئێمە هیچمان نەبێت یەکی چوار پێنج کەیسی خیانەتمان هەیە، ئەمەش واکە تەبعەن لە هەردوو ڕەگەز وەکو وتم، ئەمەش واکە کە یەکێک بێ لەو هۆکارانەی کە social media یە، خراپی بەکارهێنانی مۆبایلە، دراماکانە، بەراوردی ژیانی کەسانی تر بە ژیانی خۆتەوە ئەیگەیەنێ بەو حاڵەتە. مۆدێلیست و ڤلۆگەرەکان بەڵام جگە لەوەش ئێمە عەفو بەڵێ. ئەمانە ڕۆڵیان هەیە، یانی بۆ نمونە خانمێک واز بکا، یانی ئەو ژیانەی کە ئەوان پیشانێ دەنەوە ژیانە واقعەکەیانە و هەست بکا ئەمی ژیانی وا نییە لە ماڵەوە، بۆیە زۆر جار تووشی بەرکەوتنێکە بێ لە نێوان ژیانی خۆی و ژیانی خانمێک کە نمایش ئەکا لە social media یە. بەڵێ وایە. ئێمە خاڵێک هەیە لەوێیە، ئێمە ئەوەی کە هەمانە بەداخەوە ئەوانەی کە لە ئێستایە لە جیلی ئێستایە تەبعەن ڕێزم بۆ هەموو جیلێک هەیە بەڵام لە ئی جیلی ئێستایە بە تەواوی تێناگەن زەواج چییە. چی ئەگەر کچەکە بێت بە خەیاڵی بەدلە و شایی و خۆشی و ئەو شتانەی کە لە مێشکی خۆیان خەیاڵێکە کە دێتە سەر ئەمری واقع ئەوانەی تیا نییە بەو شێوازە نییە شۆکە بێت تەقەبولی ناکا یان کوڕەکە لەبەر چەند مەرازێک و لەبەر چەند هۆکارێک ئەو زەواجەکە کە دێتە سەر ئەمری واقع ئەبینێ بەو شێوازە نییە ئیتر تەواو لەو زەواجە سار دەبێتەوە ئەمانەش هەمووی هۆکارن بەداخەوە بۆیە ئێمە هەمیشە وتوومانە بمانەوێ زەواجێ سەرکەوتوو بێت ئەبێ ئەو کچ و کوڕە تێبگەیەندرێن کە زەواج چییە مەسئولیەتی زەواج چییە تۆ چیت لەسەرە دوای ئەو حەفلە و خۆشیە چی ئەبێ بۆیە ئەو خاڵانە وا ئەکەن کە جیلی ئێستا پێویستیان بۆ بێ تێبگەیەنرێن کە زەواج چییە. باشە خاتوو فرمێسک ئێوە وەکو پارێزەرەکان تەنها ڕۆڵی پارێزەری دەبینن یان هەندێک جار دەستە نێو وردەکاری کێشەکانیشەوە یان ڕۆڵی ئاشتەواییەکە دەبینن وەکو دەڵێ هەندێک پارێزەر بۆی کەیسەکەی خۆی بەردەوام بێ یعنی هەندێک دەڵێن هەندێک زۆرینەکە ناخۆشببختانە یعنی زۆر بۆیان گرنگ نییە کێشەکە دەرەنجامەکە هەرچیەک دەبێ. بەڕاستی من ئەوەی کە ئەیبینم لە ناو خۆمانە وەکو پارێزەران پیشەی پارێزەری تەنها پیشەیەک نییە تۆ بۆ پارە پەیاکردن بێ پیشەیەکی مرۆڤایەنەیە یانی تۆ تێکەڵە بی لەگەڵ کێشەی خێزانێکە کارێکی ئینسانیە من وەکو خۆم و یان پارێزەرەکان برادرم ڕۆڵمان هەبووە لە چەندین کەیسا توانیومانە ئەو دوانە ئاشتکەینەوە تۆ هەنێ کات لەوانەیە چەند خاڵێک هەبێ ئەو ژنە نەتوانێ بە جوانی ئەو بەرامبەرە مێردەکەی تێبگەنێ یان بالعکس کە مێردەکەی بێوێ ژنەکەی تێگەیەنێ لەوانەیە دوو قسەی خێری ئێمە وای کردبێ بەڵێ چەندین کەیس هەبووە یانی ئێمە ڕۆڵی گرنگمان هەبووە لەوەی کە ئاشت ببنەوە جگە لەوەش لەناو دادگاکانە یانی هەر کەسێک کە ژن یان پیاو تەقدیم بکات دەعوا تەسجیل کات بۆ جیابوونەوە پێش ئەوەی ئێمە جەلسەیەکی بەحث اجتماعیمان هەیە دانیشن قسەیان لەگەڵا کەن ئەوانیش هەوڵیان لەگەڵا ئەدەن بۆ ئاشتبوونەوە کە دواتر ئەچنە لای دادگاکانیش بڵێن ئەچنە لای جەنابی قازی شەهر ئەوش هەر ئەوڵەدا بۆ ئاشتبوونەوەیان. کەیسەکانی هاوسەرگیری ئێستا ئەوانەی کە جیا دەبنەوە ئەوەی کە تۆ درکی پێ بکەی هەست پێ بکەی بەریان بکەوی یعنی گەنجەکانن هەستەکەی لە تەمەنێکی کەمەوە مانا هاوسەرگیریان کردووە بە باشی لەم ژیانە تێنەگەیشتوون، لە زەحمەتیەکانی تێنەگەیشتوون، پێشتر ئاماژەو پێکرد وتت هەندێکیان وا دەزانن تەنها ئاهەنگەکەیە، تەنها هەنگوینەکەی سەرەتایە، نازانن ژیانی هاوسەرگیری یانی خۆشی و ناخۆشی تێدایە، ژیانی هاوسەرگیری ماڵ و ماڵداری تێدایە، ئەرک و زەحمەتی تێدایە. بەڵێ تەبعەن وەکو وتم ئێمە جیابوونەوەکان کە هەن هەموو تەمەنەکانی تایە زۆرینەی ئەوانن کە تەمەنێکی بچووکیان هەیە یعنی من یەکێ لەو کەیسانەی کەلامە ئەو ژن و مێرد هەردووکیان مناڵن و تەنها دوو مانگ بەیەکەوە بوونە لە دوو مانگا تۆ فریای ئەوە ناکەوی هێشتا شارەزای تەبیعەتی بیت بۆیە کەیسمانیش لابووە بەتەمەن بوونە 20 ساڵ زیاتر بەیەکەوە بوونە بەڵام ئێستا گەیشتونەتە قەناعەتێک کە ئیتر بەیەکەوە ناتوان لەوە زیاتر بەردەوام بن یان یەو کاتە لەبەر مناڵ تەحەمولی کردوە لەبەر چەند هۆکارێک بەڵام ئێستا گەیشتۆتە قەناعەتی ئەڵێ ناتوان بەردەوام بم بەڵام زۆرینەی ئەوانەن کە تەمەنی گەنجیان هەیە یان ئەوانەی کە بە مناڵی بەز یعنی بە شوو دراون کە زەواجیان کردووە کە ئەگاتە تەمەنێک ئیتر خۆی ئەناسێتەوە ئەڵێ من تەواو لەگەڵ ئەم کەسە ناتوانم بەردەوام بم بەڵام لە هەمووی ناخۆشتر ئەوەی کە ئێستا ئێمە لەم ماوەیە پێش ئەوەی کە بڵێین زێڕ گران بێت پێش ئەو بابەتە ئەوە هەبوو کە خاڵێک بوو تەڵاق زۆر بوو لەسەر بابەتێک کە بێ هۆکار جیابوونەوە خۆم کەیسم لابووە دادوەر پرسیاری لە کوڕە کردووە بۆچی ئەتەوێت تەڵاقی بێ وتویەتی نامەوێ هیچ هۆکارێک نییە هیچ کەم کورتیەکی نییە بەڵام نامەوێ یعنی ئەمە شتێکی بەڕاستی قورسە تۆ نەزانی لەسەر چی جیا ئەبیتەوە خێزانێک کە مناڵێک سەری لێ ئەشێوێ لەبەر یعنی هیچ هۆکارێکیش نەبێت ئەمەش یەکێک لەو بابەتانە بوو بەڵام خۆشبەختانە کە زێڕ گران بوو وای کرد ئیقاعی تەڵاق کەمتر بێت. ئەو حاڵەتەی کە باست کرد یانی بێ هۆکار جیابوونەوە یانی پێت وا نییە هیچ هۆکارێکی خودیش لە بابەتەکەدا بێ کەسەکە نەیەوێ باسی بکا یا لانیکەم ڕەنگە ئەم گەنجە سەرەتا بە شکڵ و شێوەی ئەو خانمە عاشق بووبێ چووبێتە دڵێوە هەر ناوێکی لێ بنین بەڵام دواجار ژیانی هاوسەری شتێکی ترە یانی پێت وا نییە بێ هۆکارێک هەر هەبێ؟ هۆکارەکان ئەخر تۆ هەموو کێشێک شایانی ئەوە نییە بگا بە جیابوونەوە تۆ هەمان ئەو کەسەی کە ئەچی بە خواست بێنی و ئەچی ئەی بینی هەر هەو کەسەیە ناکرێت تۆ دوای ماوەیەک بڵێ بە دڵم نییە چونکە تۆ تەنانەت لە یاسایە هەیە کە ئەگەر ژن داوای جیابوونەوە بکات ئەبێ هۆکارێک هەبێ لە مادەی 40 و 41 باس کراوە لە قانونی احوال شخصیە کاتێک کە ژن داوای جیابوونەوەکە ئەبێ هۆکار هەبێ یەکێک لەو هۆکارانە ئەگەر نەبێت مەرجەکانی تیا نەبێت ئەو جیابوونەوە نابێت بەڵام ئەگەر پیاو جیابوونەوەی ببێت ئەگەر هۆکاریش نەبێت جیابوونەوەکە ئەبێ بەڵام. ئەگەر هۆکارێکی بەسیت بێ یانی هەر بە مەنتقیش ناکرێ بگا بە جیابوونەوە تۆ لەبەر شکڵی لەبەر چەند خاڵێک ئەگەر تۆ لە تەبیعەتیشا کێشەیەکتە بێتوانی بیگۆڕی ناکرێت تۆ مناڵت هەبوو دواتر بۆت دەرکەوێ بڵێ من ئەو کەسەم بەدڵ نییە و ئێستا نامەوێتەوە بۆیە ئەوە کارەسات یانی بۆ کەسی بەرامبەر زۆر قورسە بێت. باشە یانی هەندێک لەو حاڵەتانی کە باست کرد ئاسان دەستبەرداری یەکتر دەبن هەست دەکەی لە دادگاکانە زۆر ئاسان ینی جیابوونەوە زۆر ئاسان بووە؟ بەڵێ بەداخەوە ئێمە تەبعەن ڕۆژانە کە لای دادوەرە بەڕێزەکان دانیشین یان خۆمانیش کەیسمان هەبێت ئەبینین پێشتر ئەوەی کە جیا بووە متەسرە بوو یعنی پێی ناخۆشە بوو بەڵام ئێستا بە پێکەرینەوە دەرەچن بەداخەوە ما شتێکی زۆر ناخۆشە کەەوە ئەکا هیچ یەکێک لە لایەنەکان بیر لەوە ناکەنەوە ئەو مناڵە طبعا مناڵ ئەگەر بەر دایک بکەوێ یان بەر باوک بکەوێ هەر لایەنێک لە دەست ئەدات بۆیە بەداخەوە ئێمە ئەیبینین زۆر شتەکە ئاسان بووە شتێکی زۆر ئاسایی بووە لە ناو کۆمەڵگایە کە هەردوو کەسێ جیابنەوە بە پێکەنینیشەوە دەرەچن ئەڵێی بۆ مارەکردن هاتوون. شیرینیش دەبەخشنەوە ئەوشمان بینیوە هەندێ جار شیرینیان بەخشیوەتەوە. ماوەیەک ئەوەش باو بوو بەڵێ بەڵێ. بەداخەوە باشە ئێوە وەکو پارێزەران هیچ لەگەڵ منداڵەکاندا قسە دەکەن؟ هەستیان چۆنە ئیحساسیان چۆنە کە باوک و دایکیان لێک جیا دەبێتەوە ئەوەی بەریان کەوتووی کە ژن و پیاوێک لێک جیا بووبێتنەوە یعنی حەزەکەم زان مەستی منداڵەکەیان چۆن بووە؟ تەبعەن مناڵ کە لای هەر لایەنێک بێت ئیتر ئەو لایەنە بەداخەوە مێشکی ئەو مناڵە پڕ ئەکا یعنی وای لێکا بڵێ من بۆ من ئەگەر لای باوکەکە بێ ئەڵێ من ئیتر دایکم ناوێ پرسیاری لێ بکە نازانێ بۆ بەڵام مێشکی پڕ ئەکرێتەوە بەڵام ئەو نازانێ لە دواترا چی ئەبێ نازانێ کە تۆ لە کەیا پێویستی بە دایکێ بێ یان لە کەیا پێویستی بە باوکێ بێ بەڵام ئێمە لەگەڵ مناڵەکانا قسە ئەکەین زۆر لەگەڵ یانا متعاتفە بین بەڵام بەداخەوە ئەبینین ئەو هەستەی کە لای ئێمە دروست دەبێ مەفروزە بۆ دایک و باوکەکە دروست بێ لە جیاتی ئەوەی کە مێشکی ئەو مناڵە پڕ بکرێتەوە بۆی ڕقێک بەرامبەر ئەوەی تر دروست کات بتوانێ تێگەیشتنی لە بینیان هەبێ ئێمە ئەبینین لە وڵاتی هەیە ینی خەڵکی تر هەیە خەڵکی ئەوروپامان بینیوە لە دراماکانە ئەیبینین هەنێکات کە دوو کەس جیا ئەبنەوە نایڵن ئەو شتە تەسیر لەو مناڵە بکە بەڵام ئەم شتە بە هیچ شێوەیە لە کۆمەڵگای ئێمەیان نییە ئەگەر مناڵەکە لای دایکەکە بێت تەواو ئەبێ ڕقی لەو باوکە بێ یان ئەگەر لای باوکەکە بێ بێ ڕقی لە دایکەکە بێ ئەو شتە زۆر زۆر هەیە لە کۆمەڵگای ئێمەیا وا ئەکەن ئەو مناڵە نەزانێ هەستی خۆی هەڵبژێرێت. باشە وەکو پارێزەرێک ڕێنمایی چییە کە بەرەو هەموو کەیسە زۆرە دەکەون لە دادگاکاندا قسەی تۆ چییە چی بە گەنجان دەڵێ کە هێشتا زەواجیان نەکردووە ئایا پەلە بکەن لە زەواج و چی بۆوانە دەڵێ کە زەواجیان کردووە و هەندێک وردە کێشەیان هەیە وەکو دەزانین دەڵێ ماڵ بێ کێشە نابێ بەڵام وردە کێشەش نابێ زۆر گەورە بکرێتەوە حەزەکەم وەکو پارێزەرێک ڕای تۆ بزانم. وەڵی من وەکو خۆم چەند خاڵێک باسەکەم یەکەم خاڵ ئەوەیە کە تۆ بڕیاری زەواج ئەدەی ئەبێ کەسێک هەڵبژێری لە ئاستی خۆتا بێت ئێمە یەکێک لەو حاڵەتانی کە هەیە بۆ نمونە ئەچێ بە دوای کەسێکە ئەگەڕێ کە دەوام ئەکا دواتر ئەڵێ ئەبێ لە ماڵەوە دانیشی ئەمە کێشەی بۆ دروست ئەکا کەسێک هەڵبژێرە لە ئاستی خۆتا بێ وەکو ئەو مەرجانە بێ کە خۆت ئەتەوێ عەقڵیەتتان بەیەکەوە بگونجێ تەنها جوانی مەرج نییە جوانی شتێکی کاتیە یان تەنها پارە ئەگە کچیش هەڵیبژێرێ بۆ پارە پارە شتێکی کاتیە ئەبێ ئێمە بزانین کە کێمان ئەوێ بەردەوام بێت و هەتا مردن لەگەڵمانا بێت کە ببێ بە دایک یان بە باوکی ئەو مناڵانەی کە لە داهاتووە دروست دەبن. خاڵێکی تر کە زۆر گرنگە هەوڵی ئەوە بدەین پێش زەواج شتێکی وا بڕیار دەین کە دایک و باوک و کەسوکار کەسانن تاجی سەرمانن بەڵام ئەبێ شتێکی وا بکەین تەداخولی ژیانمان نەکەن هەر ژن و مێردێک کە کەسوکاری هەردوولا تەداخولیانی کردبێت نەتیجەی ئەو زەواجە باش نەبووە وە خاڵێکی تر گرنگە بیزانین ئەوەیە کە ئێمە زەواج پرۆسەیەکی یاری مناڵان نییە پرۆسەیەکی گەورە دوو خێزان دوو بنەماڵە تێکەڵ ئەبن جیابوونەوەی ئەم دوو کەسەش تەئسیر لە هەردوو بنەماڵە ئەکا، دوو بناماڵەی تر لە یەک دڵگران ئەبن. بۆیە زەواج پرۆسەیەکی زۆر جوانە، بەڵام گەر بزانی کێ هەڵبژێری، کێ لەگەڵتا ژیان تەواو کات، کێ بێتە هاوبەشی ژیانت و غەیری ئەوە، ئێمە داوامان وایە ئەوەیە کە بتوانین میکانیزمێک، ئالیەتێک هەبێت بۆ ڕۆشنبیرکردنی گەنجەکانمان، تێبگەیەندرێن کە زەواج چییە، وەکو بێتە یەکێک لە ئیجرائاتی زەواج، ئەوەیە کە ئەم دوانە وەکو دەورەیەک بێت، ڕۆشنبیرکردنێک بێت بەرامبەر بە زەواج. ئەو خاڵانە زۆر زۆر گرنگە و ئەگەر بتوانین باری دارایی گەنجی کۆمەڵگای خۆمان چاک بکەین ئەمەش ڕۆڵێکی زۆر زۆر گرنگی ئەبێ بۆی ڕێژەی تەڵاق کەمتر بێتەوە لە بری جیلی ئێستا وەکو پێشتر نییە پێشتر بە نان و ئاوێ ڕازیە بوو بەڵام ئێستا ئەوە نییە بۆیە باری داراییش وای کردووە بەڕاستی کێشەی کۆمەڵگا زۆر بێت. سپاسەکەم خاتوو فرمێسک داودی زۆر سپاس سپاس بۆ ڕوونکردنەوەکانە سپاس بۆ ڕێنمایەکانیشە بۆ گەنجان کە. هاوسەریان نەکردووە، بۆوانەی کە لە ژیانی هاوسەریدان. بە هیوایەوە هەموو لایەکمان تێبگەین کە ژیانی هاوسەری کێشەی تێدایە، خۆشی تێدایە، هەڵبەز و دابەزی تێدایە. ژیان هەر بۆ خۆی بەشێکە لەمە، لە هەوراز و نشێو، خۆشی، ناخۆشی، کێشە، موشکیلە، بەڵام کێشە گەورەکانمان بچووک کەینەوە، کێشە بچووکەکان گەورە نەکەینەوە. بە هیوای ساغ و سەلامەتی بۆ هەموو لایەکتان، ماڵێکی ئارامتان هەبێ، ژیانێکی خۆشتان هەبێ و خواتان لەگەڵ.